سەرۆکی شارەداری ئیستانبول ڕابەرایەتی خۆپیشاندانێک دەکاتن لە وەڵامی بڕیاری سزای زیندانیکردنیدا. ئەنجومەنی ئابووری و کۆمەڵایەتی نەتەوە یەکگرتووەکان ئێران لە ئەندامەتی دوور دەخاتن و عەبدوڵڵا موهتەدی باس لە پێشهاتەکانی ئێران دەکاتن. و لە هەوڵی پەڕینەوەی کۆچبەران لە کەناڵی ئینگلیزییەوە چوار کەس گیانیان لەدەستدا. ئەم کاتەتان شاد و خۆش هاتنەوە کورد کونەکشن لە دەنگی ئەمەریکا لە واشنتن حەوتی بەیانی ڕۆژی پێنجشەمەیە من دەخیل شەمو لەگەڵ هاوکارم ساڵح دەمیجەر هیوای کاتێکی خۆشتان بۆ دەخوازین. سڵاڤ و رێز ئەم ژ ترکیە دەست پێ دکەم. شارەدارê Stenbolê roja Çarşemê xwepêşandanekê li dar xist wekû bersiv ji bo cezayê zîndankirinê bi tawana sivikayetiya bi endamên Encûmena Bilinda Hilbijartinan ya Tirkiyê. Dadgehê roja Çarşemê du sal û heft meh cezayê zîndanê dan şaredar Ekrem Îmamoglu û qedexeya siyasî li ser wî danî ku renge bibe sedema dûrxistina wî ji posta wî. Bi hezaran kes li ber avahiya şaredariyê kom bûn û biryara li dijî şaredarê naskirî şermezar kir. Îmamoglu di nav girseya piştgiran de got ku ev biryar neheqiyeke mezin e û ev dadgeh Ev doz nîşana wê yekê ku dadmendî li Tirkiyê nemaye. Îmamoglu ku ji opozisyona sereke ya Partiya Gela Komarî ye tê pêşbînkirin ku doza pêdaçûnê li dijî vê biryarê bike. Ji bo agahiyên bêhtir û zanyariyan dawî li dor vê mijarê niha peyamnêrê me li Stenbolê Mem Botanî bi riya Skype bi me re ye. Dem baş Mem, çi agahiyên nû di vê derbarê de hene li cem te? Dembaş Salih piştî du dadgehê di derbarê bajarvanê Stenbolê Ekrem Îmamoğlu de biryara zindankirinê û qedexeya siyasetê da, gelek bertekên cûr bi cûr hem ji opozisyonê hem jî ji desthilatê hatin. Bi kurtasî em dikarin bêjin bertekên ji opozisyonê tên dibêjin ku ev biryareke siyasî ye û bi hiqûqê ve negirêdayî ye. Lê ji aliyê desthilatê ve herî dawî Wezîrê Dadê Bekir Bozda daxuyaniyek da û got ev dadgeh serbixwe ne û yanî pêwîst e mirov rêz ji vê biryarê re bigire. Lê dîsa di berdewamiya axaftina xwe de jî diyar kir ku Ev ne biryarek e ku dawiya dawiyê ye. Ji ber ku rên dadgehê xilas nebûne, dikare Dadgeha Îstinafê û piştre jî eger ev ceza were pesendkirin, dikarin vê biryarê bibin Dadgeha Bilind jî. Baş e Mem, yanî eger em behsa wê yekê dikin ku Em bibêjin ev sedema vê yekê ku dibêjin sivaketiye bi endamên em bêjin Komîta Hilbijartinan a Tirkiyê wê demê dozek berê li dijî Îmamoglu hatibû rakirin. Belê rast e ji xwe sedema vî cezayê ev tişt bû heqaret weke sivikî li Komîteya Hilbijartinên Hilbijartina ya Bilind kiribû. Doz li ser vê yekê hatibû vekirin. Dû jî Dadgeha Anadolu ya li Stenbolê biryarek wisa di derbarê Îmamoglu de da. Ji xwe piştî vê biryarê Îmamoglu bang li rûniştvanên Stenboliyan kir ku werin li ber Saraçanê ku avahiya şaredariya bajarê mezin li wir e. Meral Akşener ku seroka Partiya Baş e ji Enqerê derbasî Stenbolê bû û ji bo piştgiriya Îmamoglu hat Stenbol. Wê jî li vir daxuyaniyek da û ev biryar şermezar kir û weke biryareke dij hiqûqî bi nav kir. Dîsa di berdewamiya axaftina xwe de jî got ku ev biryar tê wateya ku desthilat ji wan ditirse, ji opozisyonê ditirse. Bi kurtasî Akşener ev got, Ekrem Îmamoğlu jî li vir axaftinek kin kir û ewî jî got ku ev wîna gel tê binpêkirin û ev biryareke ne hiqûqî bi temamî biryareke siyasî ye. وی ژە رونشتوانێ هەر حال لە گۆر تێ تێ رەگاندن کو ئەوێ پێداچوونێ دڤێ دەربارەی دە بکێ، ئەوێ ڤێ دۆزێ رەد بکە و لە دادگەهێ ژی پێداچوونێ دڤێ دەربارەی دە بکە. پارتیا جەهەپێ کو ئیمام ئۆگلۆ ژێیە وێ دەمێ وێ چ ئەلتەرناتیڤ هەنە ئەگەر هاتوو کو ئیمام ئۆگلۆ ژ پۆستا شارەداریێ وەکو یانی شارەدارێ ستەنبوڵێ دوور دوورخستن وێ دەمێ ئەلتەرناتیڤا جەهەپێ چییە؟ Niha tişta tê gotin ku ev doz yanî ev biryarên cezadayîna Îmamoglû ne biryareke dawî ye ji ber ku hîn ji rêyên dadgehê heye heta ku dadgeha îstinafê piştî biryara dadgeha îstinafê ew dikarin herin dadgeha bilindtir jî bi kurtasî yanî dû jî Serokê Partiya Gel ya Komariyê Komarî li Almanya ji ber vê biryarê careke din bi lez hat Tirkiyê û îro ji saet çaran hem CHP û hem jî partiyên opozisyonê wek Partiya Baş û partiyên din yên di opozisyonê de wên careke din li Saraçhaneyê werin cem hev û bi rûniştinên bi rûniştvanên Stenbolê re axaftinan bikin careke din. Belê Mem Botanî peyamnêrê me tu ji Stenbolê me re bûyî spas ji bo van zaniyariyan. Dem baş. Hejmareke endamên Perlemana Ewropî li Fransayê di kombûneke giştî de nerazîbûna xwe ji êrîşên leşkerî yên Tirkiyê li Bakur û Rojhilatê Sûriyê û Herêma Kurdistana Iraqê anîbûn ziman û daxwaza fişarekê li Tirkiyê kiribûn ji bo rawestana van cûre êrîşan. Gelo Yekîtiya Ewropî dikare çi cûre fişarê li Tirkiyê bike? Ji bo bersivdana vê pirsê û hin pirsên din ên girêdayî vê mijarê niha parêzer Imran Mensûr ji Parîsê bi me re ye. Dem baş mamoste Imran, tu dibêjî Ewropî dikarin çi gavan di vê derbarê de bavêjin? Belê dem baş. Ewropî ketine ji alîkî de Tirkî dixwaze rolekê pir mezin bilîze di şerê ê Ukrayna de. Ji ber wilo bi rastî ti rolekê mezin ji Îtîhad Ewropê tune li pêşiya Tirkî îro ro gefê wêna birawistîne li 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 Sûriyê lê ji alîkî din jî de em nerîna me de gerek Ewropî bêtir rolekê xwe bidin di vî warî de ji ber ku yanî Ewropa ti rola wê na ti nebû heta gil aliyê Ukrayna jî de weke siyasî yanî karê xwe dikir Ewropî bi Tirkî re Tirkî dora Îtîhad Ewropî bir di Ukrayna de wê xwe kir wesî di nav xwe û Rûsa de. Ewropiya de Tirkî îtîfaqiya a peymana a genim danî bi Ewropa re û bi Rûsya re. Tirkî yanî Ukranî birin cem xwe li Enqera û Stenbolê jî rûniştin gelek cara. Tirkî dixwaze rolekê pir mezin bilîze ji ber ku nekare bi rastî Îtîhad Ewropî bilîze ji ber ku bûye weke perçakî ji şer Di Ukrayna de ji ber wilo yanî perlemanî wexta ku rûdinên jî nerînê xwe dibînin yanî nerînên siyasî ne bi rastî ne ne roleke wilo pir mezin in karin bilîzin gi Tirkî gefê xwe bisekinîn. Rola mezin pirê wê na ji Amerîka re ye û belkî piştî Amerîka Rûsya jî dikaribe Tirkî bisekinîne û nehêle derbasî Kurdistana Sûrî bibe di vê dema ana a teng de yanî ji ber ku em zanin pê Tirkî weke seroktiya Serok Erdogan heta ma heftayê sala bê dixwaze gelekî yanî tevhevekê çêke heta di nav xwe û Yûnanê jî de ji bo karibe heta jê bê denga bistîne. Ev tiştê hinkê li ser presa Tirkî jî tê gotin. Em zanin yanî partiya Serok Erdogan nema rola wê na wek mezin heye opozîsyona Tirkî bêtir xurt bûye. Tirkî zane pê Erdogan wilo bimîne bê şerekî li derve çêbike. Ya tifaqî nû çêk ji Tirkî re wê nema dibi serok heta hilbijartin çêbibe. Ji ber wilo bi rastî yanî yanî ti nerîna min tune ge Îtîhad Ewropî kare tiştekî prêsekê bike li ser Tirkî. Rola mezin pirê wê na ji Tirkî re îro ro ji ber ku ew dixwaze berjewendiyê xwe pirê wê bi cî bîne. Piştî rolekê pir mezin dît li şerê Okranya û Ewropya de. Belê baş e mamoste Emran yani em dizanin ku te got jî yanî bêtir rola mezin ya ku Tirkiye ew dike yan ji dikare Tirkiye vegerîne ew ji Rûs û Amerîkî ne. Lê helwest jî car caran helwest girîng in ku helwest diyar bibin. Di vê derbarê de jî diyar e ku yanî hindek hinek endam parlemanên Yekîtiya Ewropî ev helwestên tund li dijî Tirkiyê didin ne hemû ne. Yanî di vê demê de tu dibêjî ew mijara Ukraynayê bêhtir siya xwe daye di vê derbarê de ku nehêle heta Yekîtiya Ewropî bi awayekî yekgirtî helwesteke tund li dijî Tirkiyê bide, dijî êrîşên Tirkiyê li çi li Sûriyê bin çi jî li Herêma Kurdistana Iraqê bin. Şerê Ukrayna gelekî qelsî derxistin, gelek şaşî derxistin. Ewropî heta ana şerekî eskerî nema dikin yanî Ewropî şerekî ekonomî dikin bi bi dinyayê giştî re êg yanî xwe dane hev ji bo li Rûsya bisekinînin. Yanî heta gin mero nerînê xwe bide jî helbet Îtîhad Ewropî weke nerîna me timî bi Kurda re yê ji alîkî dî ji ber ku Kurd weke rolekê pir mezin lîstin heta îro rojî Heta ev deqa em tê dijî de dijî yanî terorîsta a DAIŞ a ge wê giya bi Ewropa jî û giya jî Ewropa di gelek cara de. Helbet weke nerîna me yanî Union European dixwaze gelekî bimîne jî bi bi Kurda re û dixwaze jî bi rastî derbas nebe ji ber ku gi derbas bibe Tirkî wê gelek yanî Kurd wê dîsa bibin penaber dîsa wê dextekî pir mezin çêbibe 5 milyon belkî Kurd Û ereb îro ro kesêk ji ber rejîma Sûrî reviyan hatine aliyê kurdî aliyê aram bûye. Heger Tirkî nerîna xwe bi cî bîne û em zanin pê Tirkî bi navê terorîstê dixwaze weke proje a kurdî bixe li hundirê Sûrî ew projeya kurdî jî bi rastî yanî ne projeya gelkî xurt û bi aliyê kurda jî di lê bingeha projeyekê çitê çêdibe ana heger Yanî Îtîhad Ewropî wilo bimîne bes nerînê xwe bide ti rol tune bi rastî jê re. Yanî xem nake heger tu bêjî jî ez ne pê re me lê wexta ti prês tune bi li Serok Erdogan bi şexsê Serok Erdogan ez bawer nakim karim tişkî bisekinîn ev gef ê Tirkî davên yanî wê derbas bin belkî mexabe jî Kobanê û Til Rifat wana bidin Tirka hela em ê binerin ji ana û heta Mars yanî azarê wê çi bibe ji bo vî şerê ev ê. Baş e mamoste Emran yanî Yekîtiya Ewropî ji xwe van endaman di di kombûna xwe yê Strasbourga Fransayê de vê behsa vê yekê kirin ku yanî Ewropa bi awayekî berfireh alîkariya Tirkiyê kir di derbarê penaberan de di derbarê wergirtina wan de Dê yanî pereyên zêde dan Tirkiyê ji bo ku penaberan em bijin vehewîne li cem xwe. Di vê derbarê de û em dizanin ku Ewropiyan ceza li ser Îranê, welatekî wek Îranê sepandine ji bo binpêkirinên mafê mirovan ku li wê derê dibin, em ê tepeserkirina dijî xwepêşandanan. Ciyawaziya di navbêna welatekî wek Îranê û Tirkiyê de çi ye ku Yekîtiya Ewropî nikare nêzîkî Tirkiyê bibe yan jî bi tund be li gel Tirkiyê? Mexabek pir mezin bi rastî polîtîka dinyayê giş hatiye guhertin. Tirkî 6 milyar euro salê distîne ji Îtîhad Ewropî ji bo penabera xwe dî bike lê tiştek nagê penabera em van tişta yanî li ber çava ye. Tirkî dixwaze weke yanî weke dewlet rolekê Osmanî vegerîn di mentiqê de. Helbet Tirkî na bok Îran, Îran rejîmekî firetir bêtir nerîna xwenî a îdeolojî a misilmantiya dijî Îsraîlê yî jî dibêje heşkere heta destûrê xwe jî dî yanî tu Îranê ne wek ji vî alî de ji girîngiya wê ne a Tirkî û Amerîka çi bû a Tirkî û Îranê çi bû a Amerîka û Îranê çi bû giş Amerîkayê bi rastî wek em dibînin Amerîka Wexta ku dijî Îranê sekinî bi tundî û bi xurtayî û dijî wê na heşkere ku dijî vî sîstemê hanikê em zanin heta yanî bajarên erebî jî dijî Îranê ne. Lê Tirkî ne wek nerîna a belkî bêtir diplomatîk û heta cê wê jî yanî weke Tirkî li ser hidûdê Îtîhad Ewropeyî û gelek tiştên wan yanî sînorê wan pev re ne belkî ev tiştê hanikê jî alî Tirkî dike bi rolekê pir mezin bilîze. Lê ji alîkî de em nekarin Tirkî bikin wek Sîstema Îranê, sîstema Îranê sîstemek qem'î ye, kuştin e. Pîrek tê de rola wê tune di jiyanê de. Tirkî bêtir demokratiyetê pêş xelkê dike lê ji alîkî din jî de prêsa wê na û tiştêk dibe ji aliyê kuştina Kurdan. Jixwe ev demek ev çend salên dûr û dirêj in hewla derbasbûna Yekîtiya Ewropî di vê derbarê de dike û tim jî bijîn rûberûyî Redkirinê ji aliyê hin welatên Yekîtiya Ewropî dibe. Baş e mamoste em dixwazin wilo argumenta Tirkiyê jî hinekî ronî bikin. Ew jî dibêjin em şerê terorê dikin, evqas hejmarên mezin bi milyonan penaber li cem in, em nikarin vehewînin. Yekîtiya Ewropî di vê derbarê de çawa dikare alîkariya Tirkiyê bike? نا ترکی نە ڕاستە بڕاستی ژگاری دێ ترکی 12 ساڵ شەڕێ سووریە ترۆلیست گشت سینۆرێ ترکی دەرباس بوون بوو ماوێ کوردا و هات سەر ماوێ کوردا ترکی ئیرۆ رۆ دبێم شەڕێ ترۆلیست دکن ئەم زانم پێ ئەرمانجا ترکی وەکە ئەم ئەوروپی ژی زانن گشت زانن ئەرمانجا ترکی نە ترۆلیست ئەرمانجا ترکی گشی شەڕێ کوردا بکێ ژ بۆ گ ماوێ کوردا نەیێ د ڕۆژهاتە ناڤین د نەیێ سەر ماسێ و نەکەڤێ وەکە وارێکی یاسایی دبێ تر ژ ئانا د. نا ترکی ناخوازێ bi rastî weke em bêjin şerê terorîstê bike ji ber ku Tirkiye em bînin bîra xwe 2014 de Tirkiye Qaîda Encerlîk girt li pêşiya hêzên Emerîkî û Tehalif de qesfa Daiş bike û di îzza wê çaxê di germûna wê de bi wexta Obama jê xwest. Ev tiştê dîrokî yê çêbûne em pê zanin giş Tirkî dijî wan bû, Tirkî nedixwest heta NATO jî ki qewet derbas bibe naxwazin Tirkiyê bibîne weke Kurdistanekê Sûrî bi hêzên Kurdî bên avakirin li aliyê Sûrî de ji ber Tirkiyê bala xwe bidêne jî nuqtakê girîng em bêjin îro ro Tirkiyê dixwazin nêzîkî rejîma Be'es bibinê nêzîkî rejîma Esed bibe bêtir ji bo xatirê mavê Kurda bixin ne ji bo xatirê ne girîngiya wê na ne eleqeta çêke û ne nêzîkî. Belê mamoste nerîna te gihîşt ez dawa lêbûnê dikim dema me kêm e Emran Mensûr parêzer tu ji Parîsê bi me re bûyî gelek spas ji bo dema te. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. پشتی rawestana demekê bi sedema êrişên Tirkiyê, operasyonên hevbeşên Koalîsyona Navnetewî bi serketiya Amerîka û Hêzên Sûriye Demokratîk yên dijî şaneyên razayên DAIŞ'ê careke din dest pê kir. Ji bo zanyarên bêhtir niha peyamnêrê me li Qamişlo Zana Omer bi me re ye. Dem baş Zana, piştî ragihandina berdewamiya van operasyonên çekdarên DAIŞ'ê gelo ti çalakî bûn li dijî vê grûpa terorîst yan? Belê dem baş Salih. Ji xwe ji piştî ragihandina ji dû destpêkirina operasyonên dijî şaneyên DAIŞ'ê û derketina dewreyên Amerîkî ji xwe îro jî dewreyeke Amerîkî bi ji bingeha Rimêlanê derket ber bi navenda Hûrî ya ku zarokên DAIŞ'ê yên jêr 12 salî lê têne bicîkirin. Di nava hefteyê de sê çalakiyên hevbeş yên Hêzên Sûriyeya Demokratîk û Koalîsyona Navneteweyî li devera Dêra Zorê pêk hatin. Du kesên payebilind yanî lîderên terorîstan yên DAIŞ'ê li navçeyên Dêra Zorê ku berpirsên dana pereyan û meselên lojîstîk û gihandina sîlahan ji bo şaneyên DAIŞ'ê bi taybet li navenda li navçeya Til Hemîs û Holê û birêvebirina şaneyên DAIŞ'ê di nava Kampa Holê de ew hatin armanckirin. Belê Salih. Baş e Zana te behsa Kampa Holê kir. Yanî ew operasyon bêhtir li didin du şaneyên razayên DAIŞ'ê li derdora kampan yan jî di nava kampan de jî ev operasyon careke din dest pê kirine? Belê, ji xwe di nava kampê de operasyonên hêzên taybet yên asayîşê jê dibêjin hat û hêzên taybet yê HSDê ya tê bi alîkariya teknîkî ji koalîsyonê berdewam in di nava kampê de. Lê li derdora kampê li bajarokê Holê heta Til Hemîs û li başûrê wê heta digihêje Şeddadê û Deşîşa li ser parêzgeha Hesekê de heta ku digihêje destpêka parêzgeha Dêra Zorê de tevgera leşkerî ya Hêzê Sûriyeya Demokratîk û Koalîsyon li wir pir aktîv bûne ji ber ku diyar e li gorî rengê çalakiyên ku têne kirin ku DAIŞ'ê giranî daye ku li derdora navçeya ku Kampa Holê lê û nêzîkî sînorê Iraqê êrîşan pêk bîne an karibe riyên revandina jin û zarokên malbatê DAIŞ'ê ji Kampa Holê pêk bîne. Lê ji bo vê yekê jî. Bi armancikirina rêgirtina li ber şaneyên DAIŞ'ê li navçeya heger em bêjin Şeddadê heta Til Hemîs, heta Holê bi ser parêzgeha Hesekê de û heta sînorê Iraqê tevgereke leşkerî pir bi hêz ya hêzên koalîsyonê û hêzên Sûriyaya Demokratîk heye. Bibûre ez axiftan te dibirim. Yanî gelo ev berdewamiya van operasyonan tê pê wateya ku Di nav xelkê de ew metirsiya ku renge Tirkiye êrîşan bike yan jî em bibêjin dewa operasyoneke bajayî dikir ew metirsî kêm kiribe li nav xelkê? Yanî ji xwe Bakur û Rojhilatê Sûriyê dabeşkiriye di navbera Rojhilat û Rojavayê Çemê Firatê. Deverên ku ji aliyê hêzên Amerîkî lê bicî ne, Rehetiyek heye. Cê got tevgera hêzên Amerîkî li wê derê hene, rehetiyek heye. Balkêş bû do got hêzên Amerîkî li Reqqayê serdan kiribûn û dewreyek Amerîkî li wir geriyabû. Heta li aliyê Reqqayê deverên got ji 2019 lê vekişiyabûn, niha eşkere hêzên Amerîkî dewreyê xwe li wê derxistine hêzek li wir hat dîtin. Li gorî agahiyan bi taybetî Rewangeha Sûrî ya Mafê Mirovan got dibêje bingeheke Amerîkî li Reqayê çêdibe. Lê li aliyên deverên ku ezmanê wê di jêr kontrola Rûsyayê de ye ew metirsî berdewam e û ji xwe topbarandin ji başûrî Til Temirê heta Eyn Îsa heta rojavayê Kobanê û ber bi Şehba û Til Rifetê de hîn berdewam e. Belê. Belê Zana Omer, peyamnêrê me ji Qamîşlo spas ji bo van agahiyan. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. چاوەڕوانی چ دەرئەنجامێک لە خۆپێشاندانەکانی ئێران دەکرێت؟ ئایا گەلی ئێران دەتوانێ بە تەنیا و بە بێ پشتیوانی نێودەوڵەتی ئاڵوگۆڕی بنەرەتی لە وەڵاتدا بکاتن؟ تێڕوانینی ئەمریکا بۆ ئەم شۆڕشە چییە و ئەمریکا داوا چی لە ئۆپزسیۆنی ئێران دەکاتن؟ هاوکارمان هێرۆ زەنگەنە ئەم چەند پرسیارە لە برێز عەبدوڵا موهتەدی سکرتێری گشتی حزبی کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێران کردووە، پێکەوە بینەری بەشێکی ئەم وتوێژە دەبین. چاوەڕوانی چ بەرەنجامێک دەکەن لەم شۆڕشە لە کاتێکدا دەبینین ڕژێمی کۆماری ئیسلامی ئێران زۆر بە توندی ڕووبەڕووی خۆپیشاندەران بۆتەوە و هەروەها ڕێوشوێنی زۆر توندی گرتووەتە بەر؟ من پێم وا نییە بەو هاسانییە ئەو شۆرشە دامرکێتەوە. بەرزی و نزمی دەبێ وەکو هەموو شۆرشی دنیا، وەکو هەموو ڕووداوە گەورە جیهانییە مێژووییەکان. ئەمە ڕووداوێکی گەورەی جیهانییە لە کوردستان و لە سەرتاسەری ئێران بەرپا بووە. پێم وایە ڕەگوڕیشەکەی لەوە قووڵترن، ناڕەزایەتییەکان لەوە زیارترن. کەلێنی دەسەڵات و خەڵک لەوە قووڵترە کە بەو هاسانییە پڕ بێتەوە. من پێم وایە ئێرانی داهاتوو هەرچۆن چییەک بێتە پێشەوە تازە ناگەڕێتەوە پێش حەڤدەی سێپتامبر. بەڵێ کاک عەبدوڵا زۆرێک لە وڵاتانی جیهان بە تایبەتی ئەمریکا، یەکێتی ئەوروپا و کەنەدا بەهۆی ئەو ڕێبازانەی ئێرانەوە سزای زیاتریان خستۆتە سەر ئێران، جا تۆ پێت وایە ڕژێمی ئێران با بڵێین بەم سزایانە دەستبەرداری ئەو جۆرە ڕەفتارانەی بێ لەگەڵ خۆپیشاندەراندا؟ ئەو سزانەی کە باسی ئەکەم ئەڵبەتە ئەمە بێجگە لە سزاکانی کە بەهۆی بەرنامەی ناوکیەوە خراوەتە سەر ئێران. من پێم وایە جێگە ماوە کە ئێران بە تاق بخرێتەوە لە کۆمەڵگەی نێونەتەوەییدا، زۆر کار ماوە نەکراوە. بۆ نموونە ئێستا ئەمریکا سەفارەتی نییە، بەڵام وڵاتە ئورووپاییەکان هەموو هەیانە. دەتوانن سەفیرەکانی خۆیان بانگ بکەنەوە، سەفیری ئێران دەرپەن لە وڵاتی خۆیان، دەتوانن ڕێگەی دیپلۆماتە ئێرانییەکان نەدەن، ڤیزایان پێ نەدەن، دەتوانن نەیەڵن تایرەی ئێرانی بنیشێتەوە، دەتوانن asset و داراییەکانی کەسانی سەر بە ڕژیم freeze کەن لە وڵاتانی خۆیان، دەتوانن سوپای پاسداران بە ڕێکخراوی تێرۆریستی ناوزەد بکەن. من پێم وایە زۆر رێگە ماوە جارێ بۆ فشار لەسەر ئێران کە نەخراوەتە کار. بەڵێ کاک عەبدوڵا دەبینین لەم شۆڕشەدا تەباییەکی زۆر لە نێو گەلانی ئێراندا بینراوە لەم شۆڕشەدا، ئایا تۆ پێت وایە گەلانی ئێران بە تەنها بتوانن ڕژێمی ئێران با بڵێین لە دەسەڵات لابەرن بەبێ وڵاتانی تر؟ هەرچەندە دەزانین کە سزا با بڵێین سزا دارایەکان لە زۆر شوێنی جیهاندا وای نەکردووە کە ڕژێمەکان با بڵێین لەسەر دەسەڵات نەمێنن. ئەو هاوپشتی و نزیکی و هاوکارییەی کە یەکگرتووییەی کە ئێستا لە نێوان گەلانی ئێراندا هەیە، نەکە لەم 40 و چەند ساڵەی کۆماری ئیسلامیدا نەبووە، نایەتەوە بیرم و پێم وایە لە مێژوودا بە هاسانی نادۆزرێتەوە نموونەیەکی تری کە خەڵکی ئێران ئاوا یەکگرتوو بن و بە تایبەتی کورد ڕیز ڕێز و ئیعتیبار و خۆشەویستی و پێگە و جێگەیەکی ئاوا گەورەی لە ناوخۆی ئێران بووبێ. بۆیە من ئەوە زۆر بە گرینگ دەزانم و پێم وایە دەبێ هەوڵ بدەین ئەوە پتەو کەینەوە چون بە تاقی تەنیا کورد ناتوانێ و نەیتوانیوە ڕژیم بڕوخێنێ. هیچ کام لە لایەنەکان بە تەنیا ناتوانن. ئەم یەکگرتووییە شانسێکی گەورەیە بۆ گۆڕانکاری گەورە لە ئێران. ئەگەر یەکگرتوو بن، درێژە بەم یەکگرتوویەی بدەن و ئەگەر بتوانن لە ناوخۆیان شاندێک، مەرکەزییەتێک، ناوەندێکی سەراسەری ئێران کە هەڵبەت دەبێ کورد تێیدا جێگەیەکی دیاری خۆی هەبێ، ئەوە پێکبێنن، من پێم وایە دنیای ڕۆژاوا لایەکیان لێ دەکاتەوە. باشە ئەم تەباییەی کە ئێستا باست کرد، ئایا ئەوە ئەوە دەگەیەنێ هەماهەنگییەکی لەو جۆرە دروست ببێت کە ئەو ئەزموونەی بینیمان لە عێراق لە پاش ساڵی 2003 وە هاتە ئاراوە لە ئێران دووبارە نەبێتەوە لە هەر ئەگەریکی ڕژێمی ڕووخانی ڕژێمی ئێراندا؟ ئەو گارانتییە دەگەڕێتەوە سەر هێزی کورد خۆی، هێزی گەلانی ئێران، یەکگرتووییان، سووربوونیان لەسەر داواکانیان، دەگەڕێتەوە سەر دەستوورێکی کە لە داهاتووی ئێران دەنووسرێتەوە. بۆیە گارانتییەکی پێشوەختی 20 30 ساڵی داهاتوو بە کەس نادرێ، بەڵام بۆ ئێستا ئەم یەکگرتووییە و ئەم تەباییە بێ وێنەیە و دەبێ بپارێزرێ. باشە بۆ ئێستا ئۆپۆزسیۆنی ئێرانی چەنێک ئامادەیە بۆ گۆڕانکاری ڕژێم؟ یانی ئەگەر هاتوو ڕژێمەکە نەما چەنێک ئامادەیە ئۆپۆزسیۆنی ئێرانی چەنێک ڕێکخراوە؟ لە چاو جاران باشترە و هەوڵێکی زۆر لە ناو ئۆپۆزیسیۆنی ئێرانی هەیە و لە ئێمەشیان گێڕاوەتەوە بۆ بەشداری کردن لە لە ئەو شاندە لەو ناوەندێک دروست کرێ کە دەنگی خەڵکی ئێران بە دونیا ڕابگەیەنێ و نوێنەرایەتی خەڵکی ئێران بکات لە ئاست کۆمەڵگەی نێونەتەوەیی، من بە دووری نازانم کە شتێکی ئاوا پێک بێ. ئەنجومەنی ئابووری و کۆمەڵایەتی نەتەوەیەکگرتووەکان دوێنێ چوارشەممە دەنگی لەسەر بڕیارنامەیەکی دا کە لەلایەن ئەمەریکاوە پێشکەش کرابوو بۆ دوورخستنەوەی ئێران لە کۆمسیۆنی نەتەوەیەکگرتووەکان بۆ دۆخی ژنان، ئەم بڕیارنامەیە بەهۆی سەرکوتکردنی بەردەوامی ئێران بوو لەسەر خۆپێشاندەرانی ئاشتیخواز بوو بە کە لە مانگی ئەیلولی ڕابردوودا دوای مردنی ژینا ئەمینی تەمەن 22 ساڵ کە لەلایەن پۆلیسی ئەخلاقیەوە دەستبەسەر کرابوو ڕژانە سەر شەقامەکان. بڕیارنامەکە لە کۆی 54 دەنگی ئەندامی ئەنجومەن 29 دەنگی بەدەستهێنا و هەشت ئەندام دەنگی نەخێریان دا، 16 ئەندامی دیکەش دەنگیان نەدا. ڕووسیا دژی بڕیارنامەکە بوو و پێش دەنگدان ڕاگەیاند کە دەیەوێتن بۆچۆنی شارەزایانی یاسایی نەتەوەیەکگرتووەکان وەربگرێت سەبارەت بەوە بەوەی کە ئایا ئەنجومەنی ئابووری و کۆمەڵایەتی لە ڕووی یاساییوە دەسهەڵاتی هەیە ئێران لە ئەندامەتی کۆمسیۆن دووربخات یا نا، ئەم کۆمسیۆنە لە ساڵی 1946 دامەزراوە ڕۆڵی پێشەنگ دەبینێ لە بەرەوپێشبردنی مافەکانی ژنان و تومارکردنی واقعی ژیانی ژنان لە سەرانسەری جیهان و داڕشتنی ستانداردە جیهانییەکان بۆ بەهێزکردنی ژنان و گەیشتن بە یەکسانی جێندەر. ئەو بڕیارە بۆ سزادانی ئێران بوو بە هۆی پێشالکارییەکانی بەردەوامی مافەکانی مرۆڤ بوو بە گشتی و مافەکانی ژنان بە تایبەتی لەو وڵاتەدا. ئایا ئەم هەنگاوە، هەنگاوەی نەتەوەیەکگرتووەکان چ واتایەکی هەیە بۆ شۆڕشی ژنان لە ئێراندا؟ ژیلا موستەجر، ئەندامی ڕێکخراوی هەنگاو بۆ مافەکانی مرۆڤ لە هەولێر لەگەڵماندایە بۆ تاوتوێکردنی ئەم پێشهاتە. ژیلا خان، سوپاس بۆ کاتی جەنابت، خوێندنەوەی جەنابتان بۆ بڕیاری کۆمیسیۆنی نەتەوەیەکگرتووەکان چییە؟ ڕێز و سڵاو، سپاس بۆ ئێوەیش. لە ڕاستیا سەرەتا پێم خۆشە پیرۆزباییەک بکەم لە هەموو ژنانی بە تایبەتی ناوخۆی ئێران چ بە هەموو نەتەوەکانەوە کە ماوەی چەندین ساڵە لە ژێر زیاترین زەخت و گوشاری حکومەکانی جمهوری ئیسلامییا بوونەوە ئەم بڕیارەی ناوەندی بە قەوڵە توانین بڵێین چاودێ ناوەندێکە چاودێری یەکسانی ڕەگەزی ئەکا لە سەراسەری جیهاندا دەسکەوتی بەسەر لاشە ڕۆشتن، بەسەر سانسۆڕ، بەسەر ڕەنج و زەحمەت و ئازاری هەموو ژنانی ناوخۆی ئێرانە کە خۆشبەختانە ئەم دەسکەوتەی هەبوو وەکو دووهەمین دەسکەوت دوای شۆڕش دەسپێکی شۆڕشی ژینا دووهەمین دەسکەوتی گرنگی نێونەتەوەییە کە ئێران بتوانێ مەحکووم بکا و زۆر زۆر جێگای بایەخی هەیە چ لە نەزەری ئابوورییەوە چ لە ڕوانگەی سیاسییەوە بۆ ئێران کە دەتوانێ خەیاڵپەردازییەکان یا هاتنە سەرەوەی ئێران لەوە زیاتر سەرکوت بکا. نموونەی زۆرە ئێمە دەتوانین بڵێین کە لە بواری سیاسییەوە دەبێتە هۆی ئەوەی کە چی دیکە وڵاتان بە تایبەت ئەمریکا بە تایبەت وڵاتانی ئورووپا نەتوانن ئەوەندە بە ئاسانی بەڵێ. بەڵێ ژیلا خان ببورە با قسەکان ببڕم بەڵام ئێران و 17 وڵاتی دیکەش نامەیەکیان بۆ ئەو کۆمیتەیان نووسیوە و ئاماژەیان بەوە کردووە کە ئەم هەنگاوە پێشینەیەکە پێشێنەیەکی نەخوازراوە دروست دەکاتن. لە رێگەی و رێگری دەکاتن لە وڵاتانی دیکەی ئەندام کە کەلتور و دابونەریتی جیاوازیان هەیە بەشداری بکەن لەو چالاکیەکانی ئەم جۆرە کۆمسیۆنەدا. پرسیارەکە لەوەدایە ئەوەی ئێران دەکاتن و کردویەتی لەم چەند ساڵی رابردوودا بە تایبەت بەرامبەر بە ژنان چەندی پەیوەندی بە دابونەریتی جیاوازی ئێران هەیە و چەندی پەسەند دەکرێ لە لای جیهانەوە؟ ڕاستە دەقیقەن ئەسڵەن خودی ئەوەی کە ئێران لەم کۆمیسیۆنە وەرگیرا شتێکی زۆر زۆر سەیر و سەمەر بوو تەنانەت کاتێک کە وەرگیرا یەکێک لەو ژنانەی کە دژبەری وەرگیرانی جمهوری ئیسلامی بوو لەم کۆمیسیۆنە باسی کرد کە ساڵی پار وتی وەکو ئەوە وایە کە کەسێک ڕۆژانە بچێک لە ناو شار ئاگر بکاتەوە و ئێمە بێین ئەو کەسە وەکو سەرۆکی ئاتەشنشانی یا سەرۆکی بەرگری شارستانی قبوڵ بکەین. ئەمە قبوڵ نەکراو بوو لە جیهان و لە ناو ژنانی ئێرانیشە کە چۆنە ئێران خۆی دەستێکی زۆر زۆر باڵای هەیە لە سەرکوتی ژنان، لە کوشتن، لە بڕن، لە بواری حجابی زۆرەملێ، لە پەرەپێدان بە قەتڵهای ناموسی لە ناو نەتەوەکانی ئێران، چۆنە ئەو خۆی بێ لە کۆمیسیۆنێک کە بۆ بەرگری لە یەکسانی ڕەگەزی یەکسانی جێندەری دروست کراوە بێ ببێتە ئەندام و ئێمە دەزانین کە جمهوری ئیسلامی شێوازەکانی سەرکوت چ لە لایەن خۆی و چ لە لایەن فکریەتی پیاوسالار لە بەسەر ژنان دەکرا وەکو فەرهەنگ پێناسەی دەکرد بۆ جیهان بۆ نمونە حیجابی وەکو فەرهەنگی نەتەوەکانی ئێران پێناسە دەکرد و دەیوت ئێمە حیجاب وەکو ئازادیەکی ڕادەربڕین دەبینین لە ئێران و حەتا قەتڵی ناموسی کە لە بڕێک لە ناوچەکانی ئێران وەکو کوردستان وەکو بەلوچستان وەکو ناوەندەکانی ئێران پەرەی دەسەند وەکو شتێکی فەرهەنگی نەتەوەکان چاو لێ دەکرد و پێناسە دەکرد و هیچ هەنگاوێکی بۆ هەڵگرتنی ئەمانە ڕانەدەگرت. بۆیە ئێستا دەنگی ژنانی ئێران دەبیسرێ کە ئەمە سەرکوت بووە، ئەمە سەرکوتێکی سیستماتیک بووە کە جمهوری ئیسلامی دەیسەپاند بەسەر نەتەوەکانا و هیچ پەیوەندی بە فەرهەنگەوە نەبووە کە. بەڵێ ژیلا خان ژیلا خانم حەزەکەم پرسیاری ئەوە لێت بکەم پێشهاتەکانی نوێ لەبارەی ئەو شۆڕشی ژنان بە تایبەت لە شارە کوردیەکان چییە بەڵام پێش ئەوە دەم دەم حەزم دەکرد باسی ئەوە بکەم کە بڕیارنامەکە خۆمان دەزانین جێمان لێ بوو لە کۆی 54 دەنگی ئەندامی ئەنجومەن تەنها 29 دەنگ بەدەستی هێنا هەشت ئەندام دەنگی نەخێریان دا شانزدەش دەنگیان نەدا. ئەمە نیشانەیەکە کە هێشتا ئێران دۆستی هەیە لە نێو کۆمەڵگای نێونەتەوەیی؟ بەڵێ دەقیقەن نیشان ئەوە ئەدا کە ئێران وڵات جمهوری ئیسلامی ئێران لە ڕێگەی دەست و پەیوەندیەکان و حەتا ئەوەی کە پێشتر کە وەرگیراوە نیشانی ئەوەی دا کە ئێران چەندە دۆستی هەبووە لە بواری نێونەتەوەییا و چەندە ڕۆڵی هەبووە لە لۆبیگەری بە نەفعی خۆی ئێستا بەڵام ئیتر شێوازەکە گۆڕاوە جمهوری ئیسلامی چیدیکە ناتوانێ بە پاڵپشتی ئەو وڵاتانەی کە سیاسەتێکی ئابووری یا سیاسەتێکی ئەرزییان هەبوو لەگەڵ ئێران و پاڵپشتی یەکیان دەکرد، ئەوانیش ناتوانن پاڵپشتی جمهوری ئیسلامی بن. ئەو هێزە ئینسانییە کە جمهوری ئیسلامی ناردیەوە دەرەوە وەکوو لۆبیگەری بە نەفعی سیاسەتە چەوتەکانی خۆی بەکاری دەهێنا ئیتر ناتوانن پێش بە بیستنی دەنگی گەلانی ئێران بگرن، دەنگی. قشرە جیاوازەکانی ئێران بگرن، ئیتر دەنگی ناڕەزایەتییەکان بەرزترە و جامعەی جیهانی پاڵپشتی خەڵکی ناوخۆی ئێران دەکات. تۆ بڵێی قەت حکومەتی ئێران ئێستا بە گرنگی بزانێ بڕیاری کۆمیسیۆنێکی وا لە نەتەوەیەکگرتووەکان گرنگی پێ بداتن؟ دەزانن هەمیشە جمهوری ئیسلامی ڕوویەکی میدیایی هەیە، ئێستا لە دوێنێشەوە ئێمە دەبینین ئەو کەسانەی کە بە تایبەت بەناوبانگن لە تۆڕە کۆمەڵایەتییەکان یا دەست و پەیوەندییەکانی ئێران یا وتەبێژی وەزارەتی دەرەوەی ئێران هەڵوێستیان گرتووە لەسەر ئەمە و بە شتێکی گرنگی نازانن و بەردەوام دەڵێن ئۆکەی ئێمە هاتینەتە دەرەوە لەم کۆمیسیۆنە ئەی ئەو وڵاتەی کە ئەویش دژی ژنان کار دەکات بۆ نموونە ناوی ئەمریکا دێنن لەم تەرفەندە بەکاردێنێ کە بۆچی فەقەت ئێمە؟ ئەوەیان قەبووڵە کە ئەوان دەرکراون و چیدیکە ناتوانن بێنەوە ناو ئەم کۆمیسیۆنە، بەڵام هیچ هەنگاوێک بۆ ئەوە هەڵناگرن کە وەزعیەتی ژنان، وەزعیەتی مافی مرۆڤ، وەزعیەتی هەموو ئەو جۆرە سەرکوتانە کە لە ئێران دەکرا باشتر بکەن یا لانیکەم تەسلیم بە دەنگی خەڵک بن، موتالبە و داخوازی خەڵک ببیسن. ئەوان بەردەوام دێن ئەڵێن ئێمە کارە باشەکە دەکەین، ئەوە دنیای دەرەوەیە دژی ئێمەیە، ئەو پڕۆپاگەندەیە دەکەن، بەڵام بە دڵنیاییەوە کاریگەری زۆر زۆری لەسەر هەڵوێستی دەرەوە دەبێت لە بەرامبەر ئێران و زیاتر لەمە کە هەیە ئێران تاک و تەرا دەکەوێتەوە. باشە ژیلا خان حەزم دەکرد پێشهاتەکانی ئەم چەند ڕۆژە ی شۆڕشی ژنان لە ئێران بۆمان باس کەی چی هەیە چی نییە؟ لە ڕاستیا من ئاخرین ئامارێک کە لە دەستبەسەرکرانی بە تایبەت کە باسەکەمان لەسەر ژنانە لەسەر ژنان لە بەردەستمانە تا ئێستا ئێمە لە شارەکانی کوردستان بەداخەوە لە سەرەتای شۆڕشی ژینا کە دەستی پێکردووە زیاتر لە 195 ناوی ژنمان هەیە کە دەستبەسەر کراوە و لە ژێر خراپترین ئەشکەنجەکە و دوورکەوتنەوە هەن لە ڕاستیا ئێمە بەردەوام وشەی ڕفێندن بەکاردێنین لەبەرئەوەی کە ئەم کەسانە کە دەگیرێن بەبێ هیچ بەڵگەیەکی یاسایی دەگیرێن، شەوانە، ڕۆژانە هەڵدەکوتێترێ سەر ماڵ و شوێنی ژیان و شوێنی کاریان و دەڕفێنرێن بۆ شوێنهایەک کە بنەماڵەکانیان تا لەوانەیە مانگها ئاگایان لێ نەبێ کە ئەم خێزانیان، خوشکیان، ژنیان، مناڵیان، کچیان لە کوێیە و هیچ ئاگاداری ئەوە نین و بەشێکی زۆریان بە تۆمەتی موحاربە تا ئێستا چەندین جار دادگایی کراون و حوکمی قورسیان لێ دراوە، ئێمە خانمی یوسف زادەمان هەیە لە تاران دەستگیر کراوە، 15 ساڵ زیندانی بەسەرا سەپاوە، کچێکی دیکەمان هەیە 15 ساڵە لە شاری ئیلام بە ناوی سۆنیا کە ئەمڕۆ خۆشبەختانە ئازاد بوو، تۆمەتی موحارەبەی لێ دراوە و ژنانی دیکە هەن کە ئەوەندە ئەشکەنجە کراون، بۆ نموونە خانمی زیبا ئومیدفەر لە شالی دێهگۆلان گیراوە، لە شاری قوروە ببورن، ئەوەندە ئەشکەنجە کراوە کە گوازراونەتەوە بۆ نەخۆشخانەکان. بەڵێ ژیلا خان خۆ پێش چەند ڕۆژێک دەزگاکانی ئێران یانی دەزگایەکی ڕاگەیاندنی ئێران دەیگوت کە تا ئێستا 400 کەس لە خۆپیشاندەران زیندانی کراون یان حوکم دراون بە زیندانی کردن بۆ ماوەی دە ساڵ و زیاتر یانی ئەم ژمارەیە ئەگەر ئێرانیەکان خۆیان ئەم ژمارە بڵێن ئەی ژمارەی ڕاستی چەند دەبێ؟ لە ڕاستیا دەزانن چۆنە خۆ جمهوری ئیسلامی تا ئێستا کە ماوە لەسەر پرۆپاگەندە ماوە پرۆپاگەندەی میدیایی ئێمە ئەو هەمووە خەڵک لە شارەکانی کوردستان دەستبەسەر کراوە و ئامارمان هەیە کە زیاتر لە 6000 کەس لە ماوەی سێ مانگی ڕابردووە دەستبەسەر کراوە یانی خەڵکی کورد بە تەنها ڕێکخراوەکانی دیکە کە کار لەسەر سەراسەری ئێران دەکەن باس لە زیاتر لە 20000 دەستبەسەرکراو دەکرن کە ئەمە نەک بە قسەی ئێمە بێ و ڕەقەمێکی خەیاڵی بێ ئەمە لە. وتووێژ لەگەڵ بنەماڵەکانیان کە منداڵەکانیان دیار نەماوە کە بەردەوام سەردانی ناوەندە ئەمنییەکان دەکەن کە هیچ ئاگایان لە بنەماڵەکانیان نییە و حەتا نازانن تەرمی ئەم مناڵانەیان ئایا لە نەخۆشخانەیە، لە ساردخانەیە، لە دەستبەسەرگەکانە، لەو شوێنانەیە کە خەڵک ئەشکەنجە دەکەن. ئەمە تەنها ئەم شتەی کە باسی دەکات جمهوری ئیسلامی لەوانەیە ئەو کەسانە بێت کە تا ئێستا دادگایی کراون و حوکم دراون. بەڵام خۆ ڕەوتی یاسایی و پێڕاگەیشتنی یاسایی لە ئێران بەڕاستی ڕەوتێکی توندوتیژکارە و لەلایەن ئەشکەنجەگەرەکانەوە ئەنجام دەدرێ. ژیلا موستەئجر ئەندامی ڕێکخراوی هەنگاو بۆ مافەکانی مرۆڤ لە هەولێر لەگەڵ دەنگی ئەمەریکا بوو. زۆر سوپاس. ڕێز و سڵاو بۆ ئێوە. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە. لەگەڵمان بن. سەرۆکی ئەمریکا جۆ بایدن di lûtkeya sêrocî de bi serokên Efrîqî û civata weberhênerên wê parzemînê re behsa weberhênanên Amerîkî yên bi milyaran dolar li Efrîqa di kertên giştî û taybet de kir. Serok Biden dibêje ew di derbarê serkeftina Efrîqayê de rijd e û planeke rijd heye ku parzemînê li ser bingeheke çêtir rawestîne. Roja duyemîna civînê bal kişand ser yek tiştê ku Amerîkiyan heye û her welatekî Efrîqî pêwîstî pê heye, ew jî pere ne. Berpirsên Amerîkî ragihand ku ew dê di sê salên pêş de 55 milyar dolar bidin. Civîna dawî yan jî boriya ku bi dehan serkirdeyên Efrîqî anîbûn Washingtonê heşt salan berê bû. Lê berpirsên rêveberiya Biden dibêjin pêgiriya wan bi parzemîna dayîk îro ji her demekê berê bihêztir e. لە سەرانسەری ئەمەریکا توندوتیژی لە ئەنجامی بەکارهێنانی چەک لە ساڵی 2022 دا ژمارەیەکی بەر چاو بەخۆی بینی و لەوانەش ژمارەیەکی تەقەکردنی بە کۆمەڵ لە نێواندا هێرشێکی ترسناک بۆ سەر قوتابخانەیەکی سەرەتایی و تەقەکردن لە ئەنجامی ڕق و کینەش بووە. بە گشتی ڕێژەی مردن بە هۆی چەک و تەقەکردن بۆ بۆ بەرزترین ئاست لە ماوەی نزیکەی سێ دەیەی ڕابردوودا بەرزبووتەوە. زیاتر وردەکاری لەم ڕاپۆرتەی دەنگی ئەمەریکادایە. توندوتیژی بەهۆی چەکەوە لە زۆرێک لە کۆمەڵگەکانی ئەمریکادا لە ساڵی 2022 دا زیادی کردووە، بە ڕادەیەک نزیک بۆتەوە لە تۆمارێکی پێوانەیی لە ڕووداوەکانی تەقەکردنی کۆمەڵکوژیانە. لە مانگی پێنجدا چەکدارێکی تەمەن 18 ساڵ کە تفەنگێکی نیمچە ئۆتۆماتیکی بەدەستەوە بوو، 19 منداڵ و دوو کەسی گەورەی کوشت لە قوتابخانەی ڕابی سەرەتایی لە شاری ئۆڤاڵدا لە ولایەتی تەکساس. ئەوە کوشندەترین تەقەکردنی بەکۆمەڵ بوو لە قوتابخانەکانی ئەمریکا لە ماوەی نزیکەی دە ساڵی ڕابردوودا. دوای هەفتەیەک سەرۆک جۆ بایدن وتارێکی نیشتیمانی پێشکەش کرد و وتی. For God's sake. ئەی خودا تا چەند دەتوانین کوشتاری زیاتر قبوڵ بکەین؟ ئیتر بەسە. دەبێت ژیانی چەند کەسی بێتاوانی دیکەی ئەمریکی لەناو بەرن. چەند ڕۆژێک پێش ئەو ڕووداوەش گەنجێکی 19 ساڵ بە تفەنگێکی نیمچە ئۆتۆماتیکییەوە لە مارکێتێکی شاری بەفەڵۆ لە ولایەتی نیویۆرک تەقەی کرد و دە کەسی کوشت. تومەتبارەکە ئاماژەی بەوە کردبوو کە خەڵکی ڕەشپێست دەکاتە ئامانج. لە چواری مانگی حەوتی ئەمساڵیشدا لە شاری هایلاند پارک لە ولایەتی ئیلۆنۆی چەکدارێک لە ماوەی کەمتر لە خولەکێکدا 83 گوللەی لە باڵەخانەیەکی بەرزەوە تەقاند، بەو هۆیەوە حەو کەس کوژران و دەیان کەسی دیکەش بریندار بوون کە بۆ نمایشی ڕۆژی سەربەخۆیی کۆبووبوونەوە. لە مانگی یانزەشدا لە یانەیەکی شەوانی هاوڕەگەزخوازان لە ولایەتی کۆلۆرادۆ کەسێک دەستڕێژی گوللەی کرد بەناو ئەو خەڵکەدا و پێنج کەسی کوشت و 17 کەسی دیکەش بریندار بوون. زیاتر تاوانی چەک دەبینین بەهۆی تاوانی ڕق و کینەوە، ماوەیەکی زۆرە ئەو تاوانانە ئەوەندە زۆر نەبوو، ئیتر دەیبینین خەڵک چەک بەکاردەهێنن بۆ ئەوەی بەدوای ئەو قوربانیانەدا بگەڕێن کە بە جیاواز دەیانبینن. تەقەکردنی بە کۆمەڵ بە شێوەیەکی بەرفراوان وەک ڕووداوێک پێناسە دەکرێت کە تیایدا چوار کەس یان زیاتر تەقەیان لێدەکرێت یان دەکوژرێن، تەقەکەرەکەش ناگرێتەوە. بە کردەوە لە هەموو ولایەتەکانی ئەمریکادا ڕوویانداوە. لە ساڵی 2022 دا زیاتر لە 600 ڕووداوی تەقەکردن لە سەرانسەری وڵاتەکەدا ڕوویانداوە. هەندێک وای دەبینین کە پەیوەندی هەیە بە بەرزبوونەوەی وتاری ڕق و کینەئامێز و توندوتیژی و هاوپەیوەند بە لایەنگیرییەوە. ئەو وتارە سیاسیانەی کە لە چەند ساڵی ڕابردوودا بینیومانە بە دڵنیایەوە بەشداری لەوەدا کردووە و پێم وایە بەرزبوونەوەی ئەو تاوانانە لەگەڵ بەرزبوونەوەیەکی گرووپەکانی ڕق و کینەدا هاوتەریبن. لە کاتێکدا کردەوەی تەقەکردنی بە کۆمەڵ بوونەتە سەردێڕی ناونیشانی ڕۆژنامە نیشتیمانیەکان، بەڵام ڕێژەیەکی کەم لە کۆی زیاتر لە 40,000 هۆکاری مردنی خەڵکی ئەمریکا بە چەک پێکدەهێنن کە لە ساڵی 2022 دا تۆمارکراون، نیوەیان بەهۆی خۆکوشتنەوە بووە. لە مانگی شەشدا کۆنگرێس یەکەم یاسای نیشتیمانی بۆ چەک لە ماوەی دەیان ساڵدا پەسەند کرد. یاساکە هەوڵدەدات چەک لەو کەسانە قەدەغە بکات کە بە هەڕەشە بۆ سەر سەلامەتی گشتی دادەنرێن و پشکنینی پێشینەی کڕینی چەک تا ڕادەیەک سەخت دەکات. لە نێو ئەو مشتومڕەدا ئەمریکا بەهۆی بەرزترین ڕێژەی گیانلەدەستدان بەهۆی چەکەوە هێشتا لە ڕیزبەندی پێشەوەی وڵاتانی پێشکەوتووی پیشەسازیدایە لەو بارەیەوە. ئاسۆ جەبار بۆ ڕاپۆرتی کریس سوینکنز، دەنگی ئەمریکا، واشنتن. Di encama binavbûna keştiyeke koçberan de ku roja çarşemê hewl dida di kanala Îngilîzî re derbasî Brîtanyayê be, çar kesan jiyana xwe ji dest da. Dîmenên vîdyoyî yên televîzyona Brîtanî Sky News nîşan da ku koçberan di keştiya binavbûyî de daxwaza rizgarkirinê ji Keştiyeke masîgiran dikin dema ku di nav avê de dorpêçkirî mabûn. Hêzên deryayî yên Brîtanî û Frensî, nobedarên peravê û keştiyên rizgarkirinê yên dezgeha RNLI çûn cihê bûyerê da ku alîkariya pêşkêş alîkariyê pêşkêş bikin. 39 kesên din hatin rizgarkirin. و لە گرتەیەکی ڤیدیۆییدا کە دوێنێ چوارشەممە بڵاوکرایەوە، نەخۆشەکان لە ناوەندێکی تەندروستی لە شەقامێکی دەرەوەی شاری شیاوگەن لە پاریزگای هوبی ناوەڕاستی چین بینران کە چارەسەری کۆڤید وەردەگرن، لە کاتێکدا حاڵەتەکانی کۆڤید 19 لە سەرتاسەری چین لە زیادبووندایە. لە گرتەیەکی دیکەدا کە دەستی ڕۆیتەرز کەوتووە، ڕۆژی دووشەممە 12 ی کانوونی دووەم بڵاوکراوتەوە، نیشان داوە کە نەخۆشەکان لەناو ئۆتۆمبێلەکانیانەوە دڵۆپ دڵۆپ ئای ڤی وەردەگرن کە لە دەرەوەی نەخۆشخانەیەک لە شاری هانچوان لە هەمان پارێزگا وەستابوون. کۆمسیۆنی تەندروستی نیشتیمانی چین ڕادەگەیەنێ کە دوێنێ 14 ی کانوونی دووەم 2000 حاڵەتی نوێی تووشبوون بە نیشانەی کۆڤید 19 تۆمارکراون، لە کاتێکدا ڕۆژێک پێشتر 2291 حاڵەتی تووشبوونیان هەبوو. ئارتێشا ئەمریکا یەکینەیەکە هێزا ئەزمانی لە کۆریا باشوور دشîne بۆشاهیە ئەزمێن ku dê alîkariya baştir bike ji bo vedîtina avêtina mûşekên balistîkên Koriya Bakur ya ku îsal taqîkirinên herî bêhtir yên çekan pêk anîn. Di nav de jî mûşeka xwe ya balistîka herî nû ya meha borî ku parzemînan derbas dike. Roja Çarşembiyê Ertêşa Amerîka yekîneyek esmanî li Korya Başûr damezrand da ku bikarit baştir çavdêriya wan mûşekên balîstîk yên ji Korya Bakur radibin bikit. Korya Bakur îsal hejmarek zêde yên çekan ceribandine. Di nav de mûşekên balîstîkî yên herê nû yên kişwerbirr. Li gor daxuyaniya Hêza Amerîka Korya, ku bi USFK tê nasîn, yekîneya nû wê hişyariyên hûrtir li ser berdana mûşekên balîstîk dabîn bikit. Ev tîme dê yekxistina karmendên valahiya asmanî bilind bike û karîgeriyên şerkirinê li valahiya asmanî bo operasyonên hevbeş û hevpeymanan di nêrîna Korya de baştir bike. Nêzîkî 28,500 leşkerên Amerîkî li başûr bi cih bûne da ji bakûra xwedançekên navokî biparêzit. Ku heta niha Korya Başûr digel Korya Bakur di şerî de ye. Li dema salên 1950 bo 1953 şerê Koryan bi agirbestê bi dawî hat, ne bi peymana aştiyê. Serokê berê yê Amerîka Donald Trump di sala 2018 de fermana avakirina vî bingehî da û got Pentagon pêdivî bi yekeyekî ye bo rûberûbûna lawaziyan li valahiya esmanan û tekez li ser serweriya Amerîka kir. Ev nobedare vî erkî ji her kesî di hêza esmaniya Amerîkî de baştir dizanin û amade ne pisporiya xwe bo nav hêzên Amerîka û yên Koriya û Fermandariya Neteweyên Yekbûyî bi kar bîne. Ev yekîneya nû li Koriya Başûr yek ji çendîn yekîneyên hêza esmanî ye ku li derveyî axa Amerîka kar dike. Meha borî hêzên leşkeriya Amerîka pêkhateyek hêza esmanî ya bingeha Indo-Pacific li Hawaii pêk anî. Li destpêka vê mehê de hêza esmanî ya Korya Başûr yekeyek ya xwe xiste kar, li dema hewl didit hevrêziya fermandehiya digel Amerîka de xurt bikit. Artêşa Amerîka ji ber valahiya esmanî bileztir, peywendiyekî baştir, zanyariyên zêdetir û hûrbîntir û û yasayîtir e. Bi biryara Encumena Asayîşa Neteweyên Yekgirtî rê li Pyongyong hatiye girtin bo ceribandinên mûşekên balîstîkî. Ew îdia dikit ceribandinên mûşekên wî bersiveke rewa ye bo helwêsta Washington bo bihêzkirina parastina ew ji bo hevalbendên Seûl û Tokyo pêşkêş dike. Hêlîn Sindî, Dengê Amerîka. دوێنێ چوارشەممە بوومەلەرزەیەکی 6.2 لە کەناراوەکانی ڕۆژهەڵاتی تایواندا و ئەو دوورگانەی هەژاند، بەڵام هیچ زیانێکی گەورەی لێ نەکەوتەوە. نووسینگەی ناوەندی گەشتناسی دوورگەکە ڕایگەیاندووە کە بوومەلەرزەکە بە دووری 29 کیلۆمەتر لە باشووری ڕۆژهەڵاتی شاری هوالیێنی ڕوویدابوو کە شارێکە لە کەنارەکانی ڕۆژهەڵاتی تایوانە. باڵەخانەکانی تایپێ بۆ ماوەیەکی بۆ ماوەی نزیکەی خولەکێک لەرزین و میترۆ بۆ ماوەیەکی کورت کارەکانی وەستاند بۆ دڵنیابوون لە سەلامەتی هاوڵاتیان. لە مانگی ئەیلوولیشدا بوومەلەرزەیەک بە هێزی 6.8 لە کەنارەکانی باشووری ڕۆژهەڵاتی دوورگەکەی دا و هەژاند و باڵەخانەیەکی ڕووخاند و کەسێکی گیانی لەدەستدا. باگەرەکێ ڕۆژا چارشەمێ لە نێزیکی پارکێکێ لە ویلایەتە لویزیانا خست وەکو بەشێک ژ سیستەما باهۆزانا مەزنا زڤستانێ یا کو وێرانیێ بە خوە را تînin ئەمریکایê. ڤیدیۆیەکە کو لە سەر فەیسبووکێ هاتە بەلاڤکرن نیشان ددە کو باگەر di nav barana dijwar de li bajarê New Iberia xist. Polîs roja çarşemê got herî kêm kesek birîndar bû û gelek kesên din di ji nav bermayan hatin derxistin piştî ku bager li bajêr ket. Bageran di nav di van du rojên dawî de li seranserî navenda Amerîkayê dane û bûne sedema girtina rê û dibistanan. تا بەرنامەیەکی تری کورت کونەکشن هیوای خۆشیتان بۆ دەخوازین و خودا حافیز. بمینن ناو خێر و خۆشیێ دە.